بە ناوی خوای بەخشندە و میرەبان خۆم بە خۆشحاڵ دەزانم هاتمەوە خزمەتتان بەڵام تەوەرەکەم تەوەرێکی خۆش نییە تەوەرێکە کە هەموو کەسێکی بە ویژدان و بە ئیمان ئەزێتەیە ئەویش کەمبوونە و نەمانی بەشێک لە دەرمانەکانی نەخۆشخانەی هیوایە بۆ نەخۆشانی نەخۆشخانەکەی و بۆ هۆیەوە بەشێک لە نەخۆشان و کەسوکاری نەخۆشەکان ناچارن لە بازاری ڕەشدا لە بازاردا بە نرخێکی گران ئەو دەرمانە ئەو دەرزیان دەست بکەوێت کە هەندێکیان بەڕاستی بۆ پارەش دەستیان ناکەوێت من لەگەڵ بەشێک لە پزیشک و کارمەندەکانی نەخۆشخانەی هیوا قسەم کرد باسی لەوە کرد ئەڵێ نەخۆشمانەیە بەس پارچەیەک حەپەکەی نزیکە بێت و لە سی وەرەقە هەر حەپێکی وەرەقەیەک لەسەر نەخۆشەکە ئەکەوێ واڵێ هەندێک کات ئەوەندە لایەنەکە تراژیدیە خۆمان کارمەندان و پزیشکان پارە کۆکەینەوە و هەوڵەکەی یارمەتی یەکێ لە نەخۆشەکان بین پێکەوە دەچینە لای نەخۆشەکان لای کەسوکاری نەخۆشەکان باس لە معاناتی خۆیان بکەن بەڕاستی ئەم بەرنامە بەشێکی بۆ حکومەتە بەشەکەی تریشی بۆ خێرخوازانە کە ئاگایان لە نەخۆشانی نەخۆشخانەی هیوا بێ و دەستی هاوکاری بەردەوام درێژ بکەن بۆم نەخۆشخانە چکە بەڕاستی ئەوانەی سەردانی نەخۆشخانەی هیوا دەکەن تاکە هیوایان لە دوای خوای گەورە ئەم نەخۆشخانەیە کە خوای گەورە شیفایان بدات لەگەڵماندا بن و با پێکەوە بینەری ژیانی سەخت و تراژیدی تەندروستی ئەوان بێت لەگەڵماندا فەرموو. وەڵای مەترسی ببیت و نەبیت من نەتوانم بیکڕم قیمەتی چیە با هەببێت. بەڵێ ئەمە پێشتر بە 40 هەزار بوو گەر نەبوایە بە 40 هەزار بوو ئێستا ئەوە سعرەکەی بەرزەبووەوە بە 100 هەزار دوێنێ چووبووە بە 138 هەزار. چونکە بەخوا من خۆم نەخۆشم بینی ئەگریا لەبەرئەوەی پارەی پێ نیە دەرزەکەش ناچارن هەر ئەبێ بکرێت. لە کەیەوە نەخۆشە و مانگانە یان هەفتانە سەردانی نەخۆشخانەی هیوا ئەکات؟ سەرەتا بەخێربێن سەر چاوم زۆر سوپاس بۆ ئەم دەرفەتە قوربان گیان من لە کەلارەوە هاتوین دوو نەخۆشمان هەیە نەخۆشێکیان براژنمە ئەو مانگە ئەم دەرزی ئەدا ئەمە دەرزی ناوکی پێڵن زۆلا دێکسی پێڵن زۆلا دێکس جاران باش بوو لێرە وەرمانەکرد ئێستا ئەو ماوەیەکە لە دەرەوەی کڕین یعنی جاران لە نەخۆشخانەی وا بێ بەرامبەر بوو بێ بەرامبەر بوو زۆر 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 ماڵە ناوە بێ بێ بەرامبەر زۆر خوا خێری خێرخوازان بنووسێ بێ بەرامبەر بوو ئێستا نییە لێی ئەبێ لە دەرەوە بکڕی ئەمە ئێستا خۆم کڕیمە بە 100 هەزار بۆ باوکی خێزانم هەفتەکەی پێشوو نەخۆشی ترمان هەیە براژنمە ئەویش هات کڕی بووی بە 95 هەزار. پێشووتر وابزانم ئەم دەرمانە بە نمونە وەرگین 45 50 هەزار بوو. بەڵێ بەڵێ پێشتر بە 40 هەزار بوو گەر نەبوایە بە 40 هەزار بوو ئێستا ئەوە سعرەکەی بەرزەبووەوە بە 100 هەزار دوێنێ چووبووە بە 138 هەزار ئێستا ئەوەی لە ژوورۆ قسەیان بۆ کردین دوێنێ بە 138 هەزار بووە بڕوا باش بوو هاتە بە 100 هەزار. ئێوە لە ماوەی ڕابردوودا کە سەردانی نەخۆشخانەی هیواتان کردووە تەواوی خزمەتگوزاریەکان بێ بەرامبەر بۆ ئێستاش بێ بەرامبەرە بەڵام ناچارە بنکە دەرمان نامێنێ پێتان ئەڵێن بچنە دەرەوە لە دەرەوە بیکڕن کاتێک کە لە ناو نەخۆشخانەشا نامێنێ ئۆتۆماتیکی لە سەیدەلە و لە بازاڕیشا گرانە بێ ئەمەش ئەوەی بارگرانی لەسەر ئێوە دروست ناکات بە تاکید بە تاکید چۆن ئەرە وەڵا بارگرانی دروست ئەکات چۆن دروستی ناکا قوربان گیان ئەمە بێ بەرامبەر لە کوێ 100 هەزار لە کوێ جار وای دەست ناگرێ منم بەیانیە تەلەفۆنم کردەوە بە سوپاسەوە بە مەمنونیشەوە وتویە سەعات دوو ئەگا بە دەستان باش زۆر سوپاس ئەو برادرانە ئەکەین سەعات یەک تەلەفۆنم کرد ئینجا گەیانە بە دەستمان بە تاکسی چێنانم بۆم بەردەم دەرگای خەستەخانەی هیوا. واتە لە هەر کاتێکا بە دڵنیاییەوە دەرمان پێداویستی نەخۆشخانەی هیوا نەمێنێ کەسوکاری نەخۆشەکە ئیتر ئەبنە مزحی قوربانی هەم لە ڕووی نرخەوە لە ڕووی دەستکەوتی دەرمانەکە بەڵێ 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 بنە مزحقی بارگرانی بۆ نەخۆشەکان و نەخۆش وایە کاکە خۆدەوە حاڵی خزۆبی خەڵک موچە خۆرە ئیش و کارەکە ئەوە ژیان خۆ زۆر چۆنە وەستاوە لێرە ئیتر ئاوایە کاکە هەمووی جەناب لە کەلاریشەوە بەڵێ بەڵێ لە کەلار هاتووم بەڵێ بەڵێ ڕێگایەکی دوور و ناخۆش خۆتان ڕێگەی کەلار بە ڕێگەی مەر ناساوە خۆتان چاک ئەزانن. خوای گەورە شیفای با ان شاء الله. زۆر سپاس زۆر مەمنون. تەوەری ئەمجارەمان باسکردنە لە نرخ ئێستا بەشێک لە دەرمانەکان لە نەخۆشخانەی هیوا نەماون و نرخەکەش لە بازاڕا بەرز بۆتەوە تا چەند بارگرانی دروست کردووە؟ زۆر بۆ خەڵکی فەقیر زۆر زۆرە بارگرانێکی زۆر بۆ خەڵکی فەقیر خەڵکی ئەو خەڵکی لێرە کە تەمان هەموو خەڵکی فەقیرە دەوڵەمەند کا بۆ لێرە دێ کاک دەوڵەمەند بۆ لێرە نایە. جەناب لە کوێوە هاتوویت؟ من لە کەرکوک هاتووم وەڵا. لە کەرکوکەوە؟ ئارە وەڵا. لە کەرکوک و لەو مەنتیقەیە نەخۆشخانەیەکی هاوشێوەی هیوا نییە؟ بابا هەیە. ئەی چۆنە؟ لەبەرئەوەی ماڵ باوکم لە سلێمانییە مەجبوورم لە کەرکوکەوە بێم بێنم بۆ ئێران. یانی دایکی بەڕێزتان یان باوکتان؟ دایکمە وەڵا. خوای گەورە شیفای با ئیشاڵڵا. سەلامەت بی. کاتێک دەرمان نامێنێ. بەتەئکید ئێمە بەڕاستیەکەت پێ بڵێم تا ئیستا پێمان نەوتووە. بە دایکتان نەوتووە؟ نا نا پێمان نەوتووە نەوەڵا. ناوەڵا تا ئیستا پێمان نەوتووە. ان شاء اللە خوای گەورە شیفای ئەدا و ان شاء اللە ئەم نەخۆشیش تێپەڕێ دەبێت کەفاتی گوناحەکانی چ پەیامێکت هەیە بۆ لایەنە پەیوەندیدارەکان بۆ خێرخوازان کە بەهاناتانەوە بێن و بە هاوکاری نەخۆش هیوا بکەن ببورە گوێم برا ڕاگرم من وەکو لایەنی پەیوەندیدار حەقم بەسەر هیچ کەسێکەوە نییە هەر کەسێ یارمەتیە دا خوا یارمەتیمان بدا هەر کەسێ یارمەتی ئەو کەسانە دا خوا یارمەتی بدا هیچ کەناڵێم کێشەی دەرمانە بۆ دروست بووە لە خوای گەورە بەزیاد بێ باش نیمە ئێمە باش ناچار بوون بیکڕن ئەم ئەم ماوە بە تەئکید خۆ بە پارە کرد قابیل بە چیە کرد پێشتر نەخۆشخانەی هیوا بێ بەرامبەر بووە بەڵام ئێستا کە نەماوە نا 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 خوا هەڵناگرێت نەخۆشخانەی هیواش باش باش ڕاستە بەڵام ناچار بووی لە بچی لە دەرەوە هەندێکیان بکڕی لەبەری نەماوە خۆ چار نییە خۆ مەجبوور خۆ بەدەست من و تو نییە ئەوەیان بەدەست خەڵکی فەقیر وەژار نییەوە بەدەست خەڵکی فەقیر وەژار نیە نەوەڵا نەوەڵا بەدەست خەڵکی فەقیر نییە ئەوەی هەی بێ بای خۆی هەبێ ئەتوانێ شتێ بکڕێ نەشی بێ چیەک مەجبور لە ماوەی ڕابردوودا کە سەردانی نەخۆشخانەی واتان کردووە هیچ بە ئێستاشەوە هیچ دەرمانێک بە پارە نییە و بێ بەرامبەرە بەڵام کاتێک کە ناچارە بن ئەبێ بچنە دەرەوە چار نییە تەوە بە تاکیدەوە خۆی بەدەست من و تو نییەوە ئەم گرفتە زوو زوو دووبارە بێتەوە یان کەمتر؟ وەڵاهی ئێمە خۆمان زۆر نین یان ماوەیەکی زۆر نییە نەخۆشەکەمان یەک دوو مانگێکە بێ یەک دوو مانگە بێ ان شاء اللە ئەم یەک دوو مانگە بێتە کۆتایی و چارەسەری تەواو وەرەگری دایکی بەڕێزتان لە ماوەی ئەم یەک دوو مانگەدا ئەگەر بهاتایە نەخۆشخانەی هیوا نەبوایە چەند قات خەرجی ئێوە زیاتر ئەبوو؟ وەڵا زۆر بە تەئکید زۆر زۆرش. واتا فەراقێکی گەورەی پڕ کردۆتەوە. خەستخانەی هیوا بە تەئکید زۆر زۆرش. ئارە وەڵا بەس ئێمە پشتمان بەخوایە و خوامان لێ کەسی کەمان نییە. ئەم ماوە بەهۆی گرفتی دەرمانەوە ناچار بوون بچن لە دەرەوە دەرمان بکڕن، ئەمە تا چەند ڕووبەڕووی ئێوە بۆتەوە ئەو گرفتە؟ شەر بێت لەلایم بۆ ئەو نەخۆشیەی مە ڕووبەڕوو نەبووینەوە. دەی سوپاس بۆ خوا، دەی سوپاس. لە کاتێکا ئەگەر گرفتێک هەبێ نەخۆشخانەی وا دەرمان نەبێ و ناچار بڕۆن لە دەرەوە. ناچاری گەر دەرمان نەبێ ماچاری لە دەرەوە بکڕین. پێشتر ڕووداوی وا ڕووداوە کە بچن لە دەرەوە بیکڕن؟ وەڵاهی لەو نەخۆشیەی مەوە تەقریبەی یاوە دە جەلسەی بۆی دەکەین تا ئێستا ڕووداوی ماوەی چەندێکە تووشی ئەو نەخۆشیە بووە خوای گەورە؟ وەڵڵاهی تەقریبەی وە ساڵێکە. ساڵێکە ئیشاڵا قەت پێویستی بە دەرەوە نابێ وە پێوی ئیشەڵا چارەسەریش وەرەگری ان شاء الله. دەستە دەستی گۆش خۆش بێ سوپاس. داواکاریتان چیە هەم لایەنی پەیوەندیدار هەم لە خێرخوازان کە ئاگایان لە نەخۆشخانەی هیوا بێت؟ وەڵڵاهی ئێمە داواکاریمان لە خێرخوازان و لە لە حکومەت ئەوەیە بە مانای کەلیمە بە بەهانای خەستەخانەی هیوا وەرن هیوا بە مانای ئەوەیە ئەو کەسانەی خێرخوازن ئەو پارانەی خۆیان بێن لێرە بۆ ئێرە سەرف بکەن زۆر زۆر لە عەج و عەمرە مهیمترە. باسێکی داواکاری ویستت داواکاریەکت هەبوو داواکاریەکەت لە ڕێگەی مایکی پەیامەوە بگەیەنە فەرموو. وەڵایی بەخێراتنتان ئەکەم دەرزیەکەمان نەماوە دەرزی ناوکەکە بەڕاستی زۆربەی نەخۆشی ئێرە هەمووی فەقیرە بۆی ناکڕیەت زۆر گرانیشە لە دەرەوە بە تەقریبەن بە 140 هەزار و 130 هەزارە ئەگەر ئەو داواکاریەمان بگەیەنن بەشکم بۆمان بێنن ئینشەڵا دەرزەکە. پێش ئەم قەیرانە بە چەند بوو پێش ئەم کەیسە هەندێک ئەڵێن بە 50 هەزار و 60 هەزار بوو گران بوو دواتر. وەخوا من ئاگام لێی نیە چونکە هەر لێرە بۆیانە کردین تەقریبا من ساڵێک هاتوچۆ ئێرەکم هەر لێرە بۆم ئەکەن ئەمە یەکەم جارە بیکڕین. چەندێکە پێیان وتوون کە ئەو گرفتە هەیە دەرمان نیە؟ من یەک هەفتەیە چاوەڕێم ئیتر دکتۆرەکەم وتی ناتوانی لەوە زیاتر چاوەڕێ بکەیت ئەبێ بچن لە دەرەوە بیکڕن ئیتر ئێستا ئەمڕۆ لە دەرەوە کڕم ئێستا هێنامەوە بۆم بکەن. واتە ئەمەش بارگرانیەتی لەسەر ئێوە دروست کرد. ئەرە وەڵا زۆر زۆریش چونکە بەخوا من خۆم نەخۆشم بینی ئەگریا لەبەرئەوەی پارەی پێ نیە دەرزەکەش ناچارن هەر ئەبێ بکرێت. دواخستنی نیە؟ نەوەڵا من هەتا هەفتەیەک دکتۆرەکەم وتی نابێ لەوە زیاتر دواکەوێت ئیتر ئەوە تا ئەوە تەقریبەن نازام چەنێکە دوو هەفتەیە نازام چەنە نەهاتوە بەس من ئاگادارم یەک هەفتەیە ئاگادارم. یانی هەرکاتێک کە ئەم گرفتە دروست ئەبێ یەکسەر یەخەی نەخۆش و کەسوکاری نەخۆش ئەگرێ چ پەیامێک هەیە بۆ خێرخوازان کە ئاگایان لە نەخۆشخانەی وابێ وە لایەنی پەیوەندیداریش؟ وەڵاهی بە خێرخواز بەڕێوە ناچێت. چونکە ئێستا سەدان نەخۆشی وەکو من هەیە ڕۆژی لەوانەیە بڵم سە نەخۆش پێویستی بەم دەرزیە هەر سە دەرزێ بای 150 هزار بێ ئەوە بە خێرخواز بەڕێوە ناچێت بە ئیلا حکومەت چارەسەری کە. ئەم ڕووداوە پێشتر ڕووی داوە یان ئەمە یەکەم جارتە بەسەر من ساڵێکە هاتوچۆی ئێرە ئەکەم ڕووی نەیاوە ئاگام ئاگادار نیم چونکە هەر لێرە بۆم کراوە ئەرەوەڵا. بە دڵنیایەوە ئەمە نیشانەی ئەوە نیە کە ئێمە نیشانەی پرسیار لەسەر نەخۆشخانەی هیوا دانێین چونکە بەڕاستی کارمەندەکانی و پزیشکانی ماندوونەناسانە ئیش دەکەن بابەتی دەرمانیش لە سەرووی دەسەڵاتی ئەوانەوەیە. بەڕاستی یەعنی لە هەموو شوێنێ چاک و خراپ هەیە بەس لە خەستخانەی هیوا هەمووی چاکە گوناحمانە گا گلەیی لە یەک دکتۆر بکەین لە یەک پەرستار هەر هەموویان من خۆم چەنێک هاتوچۆکەم زۆر زۆر ڕێز و دەست خۆشیم هەیە بۆیان. ئێستا لەگەڵ پزیشکەکان قسەم ئەکرد ئەڵێ هەم دکتۆر و پزیشک و کارمەندمانەی خۆیان پارە کۆکەنەوە بۆی هاوکاری نەخۆش کەن یانی زۆر. ئەرەوەڵا ئەی من بەخوا خۆم نەخۆشم بینی ئەگریا چی بکات یانی نەخۆش ئەشیعە بگرێت زۆر شتی هەیە کە لێرە سەرەر بەر ناکەوێ ئەبێ چێ لە دەرەوە بیگرێ ئەنجا زۆربەی نەخۆشی نەخۆشخانەی هیوا فەقیرن لە سا یەکی ئەگەر خۆی پارەی هەبێ و دەوڵەمەند بێ لە دەرەوە بتوانێ ئەرەوەڵا دەستان خۆش بێ ئەو کێشەکەیە زۆر ئەو کێشەی دەرمانە هەیە یان دەرمانی تریش هەیە کە نییە؟ وەڵاهی من دەرمانی تریش هەر لە دەرەوە ئەکڕم دەرمانی دڵم هەیە هەر لە دەرەوە ئەیکڕم دەرمانی ڤیتامینەکانمان هەر لە دەرەوە ئەکڕین بەس تەقریبەن خۆم هەموو مانگە بایی 6 هەزار بەس دەرمان ئەکڕم کە لە دەرەوە هەیە بەڵام دەرزیەکە بارگرانیەکەی زیاترە. وەڵی هەتا چەنێ بڵێی هاوکاری ئێرە کەین کەمە هەچەنێک یارمەتی ئێرە بین کەمە لەبەرەوە هەندێکی تایە نەخۆشی تایە ینی بەحقی هیچ معنی پارێکی نییە ئەو پارەی نییە ینی سەرفی کالێریا یان من نەخۆشە زانم ئەلێرە بووە یعنی دەرزیەکیان بۆی هێناوە بە نەوە گەڵا بووە بڕوا و قەناعەتی بێ من ئەیناسم خۆم چاچەم نام تا ئەمری خوای کردووە ئافرەتە یعنی ئەو ئیمکانیتەی نەبوو دەرزی بە نەوەت گەڵا؟ نەوە گەڵا ئەتر لە ڕێی بسوڵمانێکەوە بۆیان کرد دەبریان کرد یان بیتر چارەسەرشی نەبوو ئاخری ئەمری خوای کردووە. واتە مەسروف و خەرجی دەرمان ئەوەندە گرانە لە نەخۆشخانەی زۆر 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 گرانە ئینجا خاستەن ئێرەیش خەڵکێکی زۆر زۆر ڕووی تێکا بەس کوردستان نییە لە عەرەبە لە هەموو شوێنێکەوە ڕووەکە لێرە یعنی خەڵک هەموو کەسێک هەموو تاکی هەر کەسی هاوکاری ئێرەکە هەرچەنێ هاوکاری کا کەمە ئێشتا. بەداخەوە بە ڕوونی هەست بە قەرەباڵخیەکەکەی قەرەباڵخیەکی زۆر زۆری هەیە بەردەم نەخۆشخانەکە ئەمەش نیشانەی ئەوەیە کە توشبوویەکی زۆر هەیە بەداخەوە. توشبوی زۆر زۆرە ئەمڕۆ بە ناشکری خوا نەبێ ئەم هەموو مەعمەل و ئەم هەموو ئینە هەیە خەڵک هەتا ئەم خواردنانە هیچ خواردنێکی باش نییە تەندروست نییە ئێمە ئەیخۆین هەتا بڵێی توش نابین لێرەیە. جەنابت بینیم هاوکاریەکت گەیان تا چەند گرنگە کە هەموومان ئاوا دەستی هاوکاریمان بۆ نەخۆشخانەی هیوا درێژ بێت و خێرا بێت. زۆر زۆر یانی بە بە قەناعەتی من لە هەزار دنارەوە هاوکاری ئێرەکەی حتا چەنێ زۆر بێ کەمە هەموو تاکێکی کورد نەکو یەک نەفرێ هەموو کەسێ. جەناب لە کوێ دانیشی؟ من لە سلێمانی دانیشتم. سلێمانی دانیشی. ئەو هەفتانە ڕۆژانە کە بەردەم ئەم نەخۆشخانە ئەبینی کە بەم شێوەی خەڵک هەریەت و ژمارێکی زۆر سەردانی نەخۆشخانەکەکە هەست بە قەرەباڵخی و لۆدی سەر کارمەند و پزیشکەکانەکەیت؟ زۆر زۆریش زۆر زۆر ینی هەر ڕۆژانە ئەم قەڵەباڵغیە بە زیادەوە هەیە بە کەمەوە نییە ینی ڕۆژ بە ڕۆژ زیاترە بێ کەمتر نابێ ئیرە. سەر حکومەتیش گرنگە بەڕاستی هاوکاری و دەستی هاوکاری بۆ ئەم نەخۆشخانەیە بەردەوام درێژ بکا هیچ کار گوێ نەدا بە قەیرانەوە چونکە ئەمە پەیوەندی بە ژیانی خەڵکەوە هەیە بەڕاستی مان و نەمانە. براکەم ئێرە لە مان و نەما هەچ کەسێ ڕوەکاتە ئێرە لە مان و نەمانە ڕوەکاتە ئیرە یانی حکومەت هەچەنێ هاوکاری ئەیرەکە کەمە سەیر تەماشای قەیران نەکە ئەمڕۆ قەیرانە ئەمڕۆ قەیرانە بۆ حکومەت قەیران نییە حکومەت بەشی خۆی هەر ئەتوانێ هاوکاری ئەیرەکە. دەبێ هەم حکومەت و هەم خێرخوازانی دەست لێرە نەبڕن. قەت هیچ کاتێ هیچ کاتێ هیچ کاتێ هەچەنێ دەست لێرە نەبڕی کەمە. چەند ئەم کەمبوونەوەی دەرمانە کاریگەری هەبووە لەسەر نەخۆش؟ باشە لە خوا بەزیایە بەخوا بەزیاد. جەنابتان نەخۆشن یان؟ وەڵای من خۆم نەخۆشەکەم. هاوڕێی نەخۆش یان نەخۆشی؟ نەوەڵا هەر خۆم نەخۆشەکەم ئیساگیر. خوای گەورە شیفا با ان شاء الله. باس لەوە کرێ کەندێ لە دەرمان نییە لە خەستەخانەکەش داوای حەکیم کردووە خوا هەڵناگرێ کارمەند و فەراش و هەمووی ئاوە دەم تۆ. مەڵێن ئاوا بێ یاڕەبی. سەد جار مەڵێن تا ئاوا چەند بێ. گرنگە کە خێرخوازان و حکومەتیش ئاگایان نەخۆشخانەی هیوا بێ. وەڵای گرنگە هەموو بۆ هەموو شتێک گرنگە بێت ئینسان کەوتە شوێنێک کە نەخۆشە ئەبێت چاوپۆشی لێ بکەن ئەو نەخۆشە بزان چی پێویستە و چی پێویست نییە وەڵای من بە گوێرەی هین خۆم خزمەتمیان کردم مەمنونیانم. تاک بە تاکیان چاوتان ماچەکەم سوریان نییە. شکر بۆ خوا قسوریان نەکردووە شتێکی باشە و کارمەندەکانی بەڕێزن. بە دڵنیایەوە ئێمە بابەتەکەمان ئەوەیە کە خۆشیان باس لەوەکەن هەندێک جار دەرمان نامێنێ ناچارە بن بە خەڵک بڵێن. تا ئیسە داوای حەچیم کردووە هێنایانە بۆ پێنج دانە خواستە نەبێ لێرە لە دەرەوە گرانە وانە؟ بەخوا ئەڵێن گرانە من نەمسەندووە و سەرەتایمە من ئەوە جار مەتایزە وازان دەرزیەکم داوای تر ئەوەکان شی ماوە گەری ئەوەکان تریش بەکار بێنم و تەواو بێت. ئیشەڵا پێویست نابێ بەکاری بێنی خوای گەورە شیفا بە ئیشەڵا. بەڕێزن. هاوڕێی نەخۆشن یان نەخۆشن؟ باشە خی گەورە ئیشەڵا شیفای نەخۆشەکەتان باو و خۆشتان تەندروستتان باش بێ ئینشاڵا هەمیشە باسێک لەوە کەین کاتێک کە دەرمان نامێن نەخۆشخانەی وا ناچارە من لە دەرەوە یەکێکیان وەکو خۆم داوا لەو هاوڵاتیانە کەم لەو کەسانە کەم کە خێرخوازن کە زەکاتیان هەیە کە خێریان هەیە هاوکاری هیوا بکەن لەبەرەوە خەڵک ئیسفادەی لێ بکەن. ئێستا هیچ هەبووە هیچ ڕووکە نەخەسخانی هیوا و بڵێن کە دەرمان نەما خەڵک هەر پێویستی پێیەتی دەرمان هەتا زۆرێ کەمە هەتا زۆرێ دەرمان کەمە خەڵکیش هەیە لە دەرەوەی کڕێ خەڵکی لە سانە دەرزیەکانی نییە یا عیلاجەکانی نیە لە دەرەوەی کڕێ لە کاتێکا کە دەرمان نەمێنێ بارگرانەکەی بۆ ئێوە زۆر زۆرە زۆر زۆرە بارگرانەکەی زۆرە عیلاجەکانی گرانە خەڵک لەوانەیە توانای نەوێ بیکڕێ. ئێستا دکتۆرەکان پێیان وتم نەخۆشێکمان هەیە هەر حەپی بە وەرەقەیەکە بۆ 28 ڕۆژەکە تقریبا 28 وەرەقە کا وایە خەڵکی توانای هەیە کڕێ بەڵام خەڵکیش هەیە توانای نییە من بۆیە لە هەوڵی قسەکانشمە داوام لە خەڵک وتم هاوکاری خەسخانە هیوا بکەن نەخۆشخانە هیوا بکەن. بەڕاستی کارمەندان و پزیشکەکانی ماندوونەناسن. ماندوونەناسن دەستیان خۆش بێ ئیشەکی جوانەکەن حورمەتی خەڵک زیاگرن هاوکاری خەڵک زۆرەکەن جێی دەستخۆشیە. بەڵام ئەمە وەکو جەنابت باست کرد لە کۆتاییا پێویستی بە پارە و هاوکاری خێرخواز و حکومەتیش هەیە. گومانی تیا نیە لەوانەیە کە لەو کەسانە لەو هاوکاریانە حکومەت ئەبێ هاوکاری زیاد بکات ئەو کەسانەشی کە من بۆیە داوام کرد لە داوای لەو خێرخوازانە کەم کە خێرەکەن کە زەکاتیان هەیە کە ئیمکانیاتیان باشە هاوکاری هیوا بکەن لەبەرئەوە خەڵک بێ هیوا نەبێت. ئینشاڵڵا قەت خەڵک بێ هیوا نابێت و تەندروستی ئێوە کەسوکاری سوپاس دەکەم چاوتان ماچەکەم دەستان خۆش بێت. گرفتی دەرمان ڕووبەڕووتان بۆتەوە ئەم چەند ڕۆژە؟ نا. سوپاس بۆ خوا. تا چەند گرنگە کە هاوکاری نەخۆشخانەی هیوا بکرێت لایەن هەموو حکومەتە وەڵاهی خێرخوازانی؟ تا بکرێ کەمە خەڵکەکە فەقیرە ئەمڕۆ خەڵکەکە فەقیرە بەس ئەمانش قسوریان نەکردووە و کارمەندەکانیشی پەپولەن. بە سوپاسەوە تەبعەن ئەگەر فەرمی لێرە بۆی ڕێگاکە نەگرین لە ماوەی ڕابردودا جەنابت چەند چەند جار ناچار بووی کە لە دەرەوە دەرمان بکڕی یان سوپاس بۆ خوا پێویست نەبوو؟ تا ئێستا نەمکڕیوە تا ئێستا نەمکڕیوە. پەیامت چییە بۆ خێرخوازان بۆ حکومەت؟ وەڵاهی ئەمە گەورەترین خێرخوازی ئالێرایە چونکە خەڵکەکە ئەمڕۆ ئەم دەردە زۆر گرانە هەموو کەسێک ئەزانێ هەر تۆزێک ناوەکەیشی ترسنۆکە ئەگەر خەڵکەکە بیری لێ بکاتەوە تۆ زیاتر سێ لە بیدایەتە. ئیشەڵا ترسی نابێت و ئیشەڵا بە ئاسانی نابێ بە قوربانم پشت بەخوای گەورە هەچ کەسێ پشت بەخوا ببەسێ پشت خوای گەورە پشت و پەنایەتی ئەمجا خێرخوازی ئەم وڵاتەیشە حەمد و سەنا بۆ خوا باشن لەگەڵ خەڵکە. خوا نەخواستە ئەگەر دەرمان نەخۆشانی هیوا نەبێت لە دەرەوە گران وانیە؟ ناکڕێ بە من بە تۆ ناکڕێ بە کەسانی کە ناکڕێ لەوانە بێ من بتوانم یان ئەم برادەرە بتوانێ کەسێ بتوانێ ئەگینە هەموو کەسێ ناتوانێ نەخێر. واتە ئێوە هەموو دوای خوای گەورە وەسیلەکە نەخۆشخانەی هیوایە. حەمد و سەنا بۆ خوا ئەرە وەڵا ئەوەیە هیچ هیچ شتێکمان نییە هەر ئەمەیە ئەرە وەڵا چونکە وەسیلەکە خوای گەورەیە و خێرخوازانە ئەمڕۆ قسوریان نەکردووە. نەیان کردووە بەڕێی من نەیان کردووە و نایشیکەن پشت بەخوای گەورە ئەوەی لەم بوارە ئیشەکە دەستی بە ئاسانی ئەچێتە باخەڵێەوە. سپاس بۆ خوا کەواتە جەنابت ئەوە بە ڕوونی هەست پێ کردووە کە خێرخوازان بەدەم. حەمد و سەنا بۆ خوا بێگومانم من کولی 14 ڕۆژێ جولعەیە وەرەگرم ئەوە ئێسا من ئەوەتا لایە بم هاتووم ئەو هینەکە تەواو بوو لایە بم 14 ڕۆژ جارێک هەموو کارمەندەکانیشی لە گەورە و بچووکەوە لە دکتۆرەوە من مەمنونیانم ئەم یعنی بەڕاستی بەڕاستی قسوریان نەکردووە کە ئەڵێ ئیشێکم پێتان کەوتووە فەرمونون ڕائەکەن لە باتی یەکێک دوان سیان یەک حەمد و سەنا بۆ خوا. خوای گەورە ئەوانیش سەلامەت کا و ئێوەش تەندروست باش خوای گەورە هیدایەتمان با و سەبرمان باتێ خوای گەورە لەو بەهەشتە حەموومان کۆکاتەوە لەگەڵ ئێوە و ئەم موسڵمانانەش. خوانەخواستە لە کاتی نەبوونی دەرمان تا چەند ئاستەنگ و گرفت بۆ ئێوە دروستە بێ بۆ نەخۆشەکەتان؟ وەڵایی زۆر سپاسی ئێوە ئەکەم بە تایبەتی و خەستخانەی هیوا بەڕاستی ئێمە ساڵێک و سێ مانگە لە خەستخانەی هیواین خێزانم لێرەیە حەمد و سەنا بۆ خوا باشن دەرمانەیە ماڵی خێرخوازان بنووسێ و ماڵی دەوڵەمەنەکان بنووسێ و بە تایبەتی جەمالی حاجی عەلی هاوکاری خەستخانەکانە و ئەوەی کە مەبەستمە ئاماژەی پێ بکەین هەندێک کات بە تایبەتی ئەمڕۆژ خەستخانەکە ئاماژیان پێکرد هەندێک بەداخەوە دەرزی و ئەوە نەماوە لە کاتێکا ناچارن خەڵک لە دەرەوە بیکڕن ئەمەش ئۆتۆماتیکی بارگرانی لەسەر خەڵک دروستەکە. وەڵا بە تایبەتی دەرزی ئەم ناوکە نییە دەرزی ئێسقان کەمە لە دەرەوە هەیە لە سێدەلەکان هەیە بەس لێرە کەمە ئەوەی کەم دەرا کەم دەرامەت بێ ناتوانێت بیکڕێ ئەوەشی هەی بێ ئەتوانێت لەرە بیکڕێ فەقیری زۆر تایە. چ پەیامێکت هەیە بۆ خێرخوازان بۆ مسوڵمانان کە ئاگایان لە هیوا بێ وورە؟ وەڵایی بە تایبەتی ماڵیان ئاوا بێ زۆر ئیشێکی باشە لە خوا بەزیا بێ دەوڵەمەنەکان چاویان لە خەستخانەی هیوا هەر لە خواردنەوە هەر لە دەرزیەوە هەر لە پێداویستی خەستخانەکانەوە هەموو شتێک لە خوا بەزیا بێ لێرە باشە. لەم ماوەیە ناچار نەبووی لە دەرەوە دەرمان و شت بکڕی هەموو لە نەخۆشخانەی هیوا هەبووە؟ وەڵایی هەبووە دەرزی مەناعەکە کەمە یعنی پێداویستەکانی خەستخانەی هیوا باشە لە خوا بەزیا بێ بەرمان کەوتووە و هەموو 21 ڕۆژارێ سەرەمانە. ناچارن چۆن چۆنی سەردان بکەن یعنی هەفتانە سەردان بکەن مانگانە سەردان بکەن؟ وەڵی جارێ ئەمە تا ئێستا جارێک کەش ناردویان بەڵام تا ئێستا ئەوە هاتچۆن نەکردووە نازانم نەتان کردووە؟ نا وەڵا یەکەمی جارە. یعنی تازە تووش بووە یان وەڵای ماوەیەک بوو تووش بوو بەڵام پار هێنامان گوتیان بەرگە عیلاجەکەی ناگرێت جا ئەوساڵ لە خەستخانەی شار ناردیانینەوە ئێرە. ناردیانەوە بۆ نەخۆشخانەی هیوا. جا نازانم. گرفتی ئەوتان بۆ دروست بووە بڵێن دەرمان نییە یان شتێک؟ وەڵای ناڵێم تا ئێستا عیلاجیان لێرە بۆ بەکار نێناوە. باش چاوەڕێن دەرمانی بۆ بنووسرێ؟ ئیشاڵڵا گەر ئەوە بکرێ تەحەمولی عیلاجەکەی بکا ئیشاڵڵا. چ داواکاریەکت لە حکومەت و لە خێرخوازانیش هەیە کە ئاگایان لە نەخۆشخانەی هیوا بێ هاوکار بن؟ وەڵا جا زۆر هەتا هاوکاریان بن کەمانی نەخۆشخانێکی زۆر گرنگە بەخوای لە بۆ خەڵکەکەی بۆ خەڵکی وەنیە پێویستی پێیەتی و هەتا چارەسەری خەڵکیش بکرێ باشتر نییە خەڵکی ئەو ساڵ زۆریش توش بووە. ئەمڕۆ دەرزی ناوکەم هەیە و نییە ویسە وتی بکڕە و ناتوانیت بکڕم ناتوانانی بیکڕی ناوەڵا ناتوانم بکڕم وتی ئەتر ئەڕۆمەوە خەرکەی هەبوو ئەدیەمەوە بۆ سەفەرەکەی تر هەبوو هەبوو نەبووش ئەو ئەماوەیە ناتوانم دەرزیەکە بدەم ئەی مەترسی نییە وەڵی مەترسی ببێت و نەبێت من ناتوانم بیکڕم قیمەتی چیە بە هەبێت ئەگەر لە بازار بیکڕی بە چەنە و نازانم لە بازار چەنە ئەڵێن نازانم 100 هەزار نازانم 70 هەزار نازانم چەندێکان بووم نا نەم کڕی و بۆ سەفەرێ ددیەمەوە ئەگە هەبوو دەزی ناو کاکەم نەبێت وتی هەتا هەفتەیە تر نەیکڕی اعتیادێ بدوای هەفتەکەی تر ئەبێ هەبی کڕی تر نازانم هەتا هەفتەیە دێ نایە لە کەلارمیش من ئەبێ سیارەیە بگرم لەورەوە بە 6 هەزار و 70 هەزار بێم و بگەڕێ بۆ هەم بۆ دەرزیەک و نازانم چی و ئیمال یەکەم وەی دەمە دەستخواوە حتا دەرزیەکەی کە ناچار بووی وەکۆڵێ تەندروستی خۆت بخێتەوە لا لەبەر لا نەمادێک ناتوانم لەبەرەوەی من هەموو مانگێک ئەوە پێ ساڵ و سێ چوار مانگە لەم نەخۆشخانەیە هەموو مانگێک کیمیایەکمەیە هەموو مانگێک کیمیایەکمەیە لە غیر کیمیای هیچ علاجی ترم نییە ئێستاکیە کە دەرمان و دەرزی نەمێنێتر باجەکە بێ ئێوە بیەن. ئەی باجەکە کێ ئەیدا هەر خۆمان ئەیدەین ئێمە خۆمان زیادی کێ ئەیدەین هەر کەلاری شۆیت. ئەر وەڵا لە کەلار و هەموو 28 ڕۆژ جارێ 30 ڕۆژ جارێ ئێمەوە بۆ کیمیاییەکە بۆ کیمیایەکە ئێمە هەموو مانگێک هەموو مانگێک بە مسەمڕی. چ داواکاریەک لە خێرخوازانەیە لە حکومەتەیە کە هاوکاری نەخۆشخانەی هیوا بکەن؟ حکومەت نایکە بەس داواکارم لە خێرخوازان یارمەتی وا بۆ مزگەوت ئەیکەن باوەڕ بکە نەخۆشخانەی هیوا لە مزگەوت خێرترە لەبەرەوەی مزگەوت خەڵک خێری زۆر پێکا بەس هیوا زۆر زۆر خێرە کە خەڵک خێری پێ بکات بڕۆ ئەمڕۆ ئەمڕۆ بەس ئەوەی من بزانم بەس لەناو پیاوانە پ نەفەر زیاتر دەرزەکەی لێیان لە دەرەوە کڕیان وەکو من نەیکڕیوە بێجگە لە ئافرەتان کە ئەمەش مەترسی لەسەر تەندروستیتان هەیە. زۆریش هێن هۆرمۆناتە هۆرمۆناتە ئەرە وەڵا ئەبێ هەموو مانگێک ئەو دەرزیە بدەی بە مستەمڕی. پێشتر بەبێ بەرامبەر وەرتان گرت؟ پێشتر بەڵێ من شەخسی خۆم حەتا ئیستا من نەم کڕیوە سەفەری کەش ماوەی پێشتە هەم نەبوو مانگێ نەم کڕی ئیهمالم کرد و گەڕامەوە هەم ئینجا دەرزیم کردەوە ئەروەڵا لە کوێوە هاتووی دایک گیان خوای گەورە شفا با ئیشەڵا کا حاجی گیان. لە کوێ هاتووی دایکە؟ من لە خەسەخانەی هیواوە هاتووم. بۆ کوێ ئەگەڕێیتەوە؟ وەڵا ئەگەڕێم ژنێ پەیاکەم هینە کیمیایەکە نەگیانمە کەس نەولێلمە. لە خزمەتاین ئەگەر پێویستی بە هاوکاری بێ من وەکو کوڕی خۆت وام. یاخوا سەلامەت بی. ئەی دەرمانەکە و دەستکەویان کڕیت؟ دەرمانەکەم ئەوان سەندیانە و لە بەغاوە هاتیە. هی حکومەتە؟ بەڵێ هی حکومەتە. ئەگەر دەستت نەکەوتایە بۆیان بچوتایە بوکڕیە لە بازاڕ؟ ئەی وایە وایە ڕاستە. کارە لێرە نەخۆشە؟ بەڵێ گیان. چ کەسێکت؟ وەڵا خێزانم. خێزان خوای گەورە شیفای با ئینشاڵڵا. یاخوا بێ وەی بیا. چەندێکە ئەو نەخۆشی هەیە؟ وەڵا دوو سێ ساڵە. دوو سێ ساڵە. لە کوێوە یەن بۆ نەخۆشخانەی؟ وەڵا لە مەنتیقەی بیارە و تەویڵە و ناوە. یانی لە هەورامانەوە؟ لە هەورامانەوە. باسێکی ئەوم بۆ بکەی کە گرفتی کەمی دەرمانتان ڕووبەڕوو بۆتەوە دەرمان و دەرزی نەمێنێ؟ وەڵاهی با ئەم خەسخانە باشترە بەڵام لە شوێنەکانی ترا هەر حیز بە عەمەل نایە ئەگەر پارە بێ ئەمە هەموو شتێ هەیە بەس پارەی چەند نەبێتر حیچ هەموو شتێ بە پارەیە مانگانە بێ سەدای نەخۆشخانەی هیوا بکەن ئارە وەڵا مانگانێ دوو سێ مانگ جارە ئیسە یەن بەڵام زوو یانێ دوو ساڵ لەمەوە پێش هەر هەفتەیە دوو جارە هاتی. ئەمڕۆ چارەسەرتان وەرگرت دەرمانتان وەرگرت یان؟ وەڵا خێزانم وا لە ژوورەوە بیانێ نەیانێژ من بچمە لای ژنێتر وا لەگەڵیە بەڵێ. کەواتە هەر کاتێ بێت و دەرمان نەمێنێ گرفت بۆ ئێوە دروستە بێ؟ ئەرەوە گرفت ئەبێ بچن لە دەرەوە بیکڕن؟ ئەرە وەڵا بێ هەر لە دەرەوە کڕیمانێ زۆر جار لە دەرەوە کڕیمانێ. دەرمانەکان سعریان چۆنە چەند ئەچێتە چەند؟ وەڵا هەموو شتێک گرانێ. هەموو شتێک گرانە هەموو شتێک لە شوێنی خۆی نەماوە. نمونەیەکی لەو دەرمانانەی کە گرانە کوامەیە چ نەوعێکە؟ وەڵاهی من نازانم من خوێنەواریەکی وام نییە تر نازانم ئەگەر حەبێکیشم بەنێ بێژێ ئەمە خاسە و ئەمە بە ئەوەنە پارەیە مەجبورم بیکڕم ئەگە سپایریش بێ نازانم سپایرە یان سپایر نییە. باشە مەبەست expire و ئەوەیە باشە چەندێک لە ماوەی ڕابردووە ئەونەی کە جەنابت هاتوچۆت کردووە دەستی هاوکاری خێرخوازان هەست پێ کردووە لەم نەخۆشخانەیە وە چ داواکاریەک لیان هەیە کە بەردەوام بن وە حکومەتیش وەڵا یعنی خێرخواز زۆرە لەخوا بەزیاوێ خێرخواز زۆرە بەڵام من یعنی تا ئیسە ئەوەشم نەکەوتووەتە ئەوانێ یعنی ئینشەڵا قەت پێویست نابێت و چارەسەریش وەرەگری ئینشاءاللە لەخوا بەزیاد بێ ئینشاءاللە ئەو دەرمانانە ئەبێتە شیفا و جارێتر نایکڕیتەوە آمین آمین یا رب العالمین ئینشاءاللە بۆ خۆت وەرگرتووە یان بەڵێ. بۆ کەس و کارت بۆ خۆمە بۆ خۆت وەرگرتووە گرفتی کەمی دەرمان ڕووبەڕووت بۆتەوە ئەمڕۆ نا نا نەبووە نا نا. ئەگەر بێت و خوانەخواستە نەخۆشخانەی هیوا نەبێ ئەم دەرمانانە لە دەرەوە بە گران دەستەکەوێ گرانە دەرمانەکانیان گرانە عیلاجیان گرانە هەمووی گرانە ئارێ وەڵا چەندێکە هاتوچۆی نەخۆشخانەی هیواکەی ئەمە دوو ساڵە دووەم جار دوو ساڵە دوو ساڵە دوو ساڵە بەڵێ ئارێ چ داوایەک لە خێرخوازان و حکومەتێک هاوکاری نەخۆشخانەی هیوا بکەن وەڵایی زۆر مەمنونیانین یارمەتیمان بدەن زۆر زۆر مەمنونیانین ماڵیان ئاوا بێ هەبووە دەرمان و دەرزی نەمێنێ بچی لە دەرەوە بیکڕی؟ زۆر هەیە زۆر هەیە عیلاج لێرە نامێنێ مەجبورە بچیتە دەرەوە. لەم بێ مەعاشی وەزعە خراپە مادیەشە. ئەرێ وەڵا پارەش نییە تر مەجبوری مەجبوری بزانە خێرخوازێ یەکێ دەرمانەکەت بۆ بکڕێ. هەر لە سلێمانی دانیشی جەنابم؟ بەڵێ بەڵێ هەر لە سلێمانی. خوای گەورە شفا با ئیشەڵا. کێشەی خوێنی بوو خوێنیان تێکرد و خوای گەورە شفای با ئینشاءاللە هەندێک لە دەرمانەکان نەخۆشخانەکانی خۆشیان باس لەوە دەکەن لەو کاتە ناچارین خەڵک ئیزن بەی خۆیان لە بازاڕ بیکڕن لە حاڵەتی ئاوا تا چەند بارگرانی لەسەر نەخۆش دروستە بێت کە سوکاری نەخۆش وەڵای بارگرانی دروستە بێ بەس شکر بەخۆی ئەمە پێویستمان بەو دەرمانانەوە هەڵ خوێنی تێکەن و عیلاجی دەرزی هەیە لە خەسەخانەیە تر دەرزەکەی بۆ ئەتێژ. ئینشاءاللە خوای گەورە شیفای دا و پێویستی بە چارەسەر نابێ ئینشاءاللە قوربان. خۆ گرفتی دەرمانتان نەبوو ئەمڕۆ؟ نەوەڵا. دەی سوپاس بۆ خوا. چ داواکارییەک هەیە لە حکومەت و لە خێرخوازانیش کە هاوکاری نەخۆشخانەی هیوا بکەن؟ وەڵایی زۆر مەمنونیانین زۆر مەمنونیانین کە یارمەتیمان دێن. ئیتر تەواو. چەند ساڵە سەردانی نەخۆشخانەی هیوا؟ من دە ساڵە. دە ساڵە. ئەم ماوەیەم دە ساڵە هەبووە ناچار بی بڕۆیتە بازاڕ دەرمان و. هەش بووە کەی نا وەختی خۆی هەبوو بەڵام ئێستا نا. هەر کاتێ سەردانی بازاڕت کردووە نرخەکەی گران بووە؟ نەوەڵا یارمەتیان ناوین. یارمەتیان داوین. ئا بۆ گەنێ خەستەخانەی وا یارمەتیان ناوین. سوپاس بۆ خوا ئیشەڵا قەت پێویستت نابی و خوای گەورە شیفا با ئیشەڵا. بێ ئەوەی بی یاخوا سەلامە بی بەقوربان. ئەوەی گوێبیستی بوون قسە و وتەی نەخۆشان و کەسوکاری نەخۆشان بوو لە نەخۆشخانە هیوا کە بە مەبەستی وەرگرتنی چارەسەر و دەرمان و دەرزی سەردانی نەخۆشخانەکەیان کردبوو، بەڵام بەداخەوە بەشێکیان بەبێ هیوا گەڕانەوە لەوەی کە دەرمانی پێویست لە کۆگاکانی دەرمانی نەخۆشخانەکەدا نەبوو و بەشێکیان ئەوەی توانیان توانیان لە بازاڕدا بیکڕن و بگەڕێنەوە بۆ نەخۆشخانەکە، بەشێکی دیکەشیان بەداخەوە نەیانتوانی ئەو کارە بکەن و بەبێ وەرگری چارەسەر گەڕانەوە، هیوادارین خوای گەورە شیفای تەواوی نەخۆشەکان بدا و ئەو کەسانەشی کە بەهۆی مادیەوە نەیانتوانی دەرزی و دەرمانەکان دەست بخەن ئیشاڵا کاریگەری نەرێنی لەسەر تەندروستیان نابێت و و ئینشاڵا بە باشترین شێوەش کۆگاکانی دەرمان لە سەرجەم کۆگاکانی دەرمان لە هەرێمی کوردستان و تەنانەت جیهانیش پڕ دەبێت بۆ بەتایبەتی نەخۆشخانەی هیوا و و ئینشاڵا لە ئایندەشدا کەس پێویستی بە وەرگرتنی چارەسەر نابێت و تەندروستی هەموو لایەک ساغ و سەلامەت دەبێت تا بەرنامە و بەیەگەیشتنەوەیەکی دیکە بەو خودایەتان دەسپێرم کە سپاردە زایە ناکات.